تڵاوی کامەران حاجی عومەر و تیمی باسی ڕۆشتان لێبێت. ئەمجارە بەدواداچوون لەسەر دۆخی کۆرۆنا و بڕیارەکانی ئەم دوای وەزارتی تەندروستی و ژووری ئۆپراسیۆنەکان سەبارەت بە قەدەغەکردنی هاتنی گەشتیارانی عەرەب بۆ نێو هەرێمی کوردستان. لە ڕۆژگارێکدا لەم شوێنەدا جمەی خەڵک بوو. گەشتیاری عەرەب بوو کە ڕوویان لە هەولێر پایتەختی هەرێمی کوردستان و شارەکانی دیکەی کوردستان دەکرد. بەڵام لە هەشتی چارەوە تاوەکو ئێستا بە پێی بڕیاری وەزارەتی تەندروستی و ژووری ئۆپراسیۆنەکان هاتنی گەشتیارانی عەرەب قەدەغە کرا. وەک دەبیندرێت لێرەدا کە سنتەری شاری هەولێرە زۆر بەدەگمەن خەڵکی بیانی دەبینین، گەشتیاری بیانی دەبینین. بزانین دۆخی کۆرۆنا بە چ شێوەیەکە بڕیارەکە چەندە لە خزمەتی خۆپارێزی خەڵک بووە. کەرتی گەشت و گوزار، کاسبکاران، ئەوانەی کە داهاتیان لەسەر گەشتیاری عەرەبە، سەبارەت بەم بڕیارە چی دەڵێن و داهاتویان چۆنە و چ پێشنیازێکیان بۆ ئیدارەی پارێزگا و حکوومەتی هەرێمی کوردستان هەیە. ئێوە کۆمەڵە کاسبکارن، ئیشتان لەسەر وێنەگرتنە. ئێستا وێنە بازارتان چۆن؟ بازارمانە، گەشتیار هیچ نەهاتیە. چاوەڕێی گەشتیار دەکەن؟ هیچ گەشتیارێک نەهاتیە. گەشتیار بە فڕۆکە دێتنە ناو هەولێرە. مەتەقەی سلێمانی پوور بە بەس لێرە ناگەڕن. وە دەزان کۆرۆنا بەس لە ناو هەولێری هەیە. بابێن بە کەمامشی بەستیان فاسیان لێ بکەن بە خەرک بە ڕێگار بۆ خەرکەی بدەن لە بەستەوەی لە بازگەکان پشکنینیان بۆ. با لە بازکان پشکنیان لێ بکەن. ئێستا ئیشت کووە؟ ئێستا ئیشمە نییە، هیچ ئیش نمایە. گەشتیار نما ئیش نامینێتن. باشە، ئێستا لێرە دەبینم چۆل، یعنی چۆلە، کەسی لێ نییە. مەوزۆ چیە؟ باشە هەر نەبێتم بۆ بۆ نەجۆز نوشتیوانە، یعنی کاکەمەران بەڕاستی گەشتیار کە بێت لێکانی ئیشی بەش دەبێت. ئەمان ئیشی زۆربەی کەسی، یعنی گەشتیار نەهات ئەوسەر هیچ. یعنی تو بڕۆ سلێمانی پیوانەیتەوە، یعنی قەپات کرد یعنی لە گەشتیاری هەڵەبجە هەروەتە. زەرەر گەیشتووە بەگیرفانی؟ یعنی بە زۆربەی کەسی گەیشتی. باشە، ئەوەندە باسی ڕێنمایی دەکرێت لە بازار، لە نەخۆشخانەکان، لە زۆر شوێنیش دەبینم خەڵک پابەندی بەستنی دەمامک نییە. پێت وایە قەدەغەکردنی هاتنی گەشتیار بۆ هەرێمی کوردستان وە دەکا کۆرۆنا کەم بکەوە؟ بەخوای کاکامەران، ئەگەر بەنسبەت کۆرۆنای کۆرۆناگە هەموو شوێنەکی هەیە، نەک برین لە هەولێر، لە عێراق، لە هەموو شوێنێک لە جیهان بەرتو بڵاوە. بەرام وەکو گەشتیار بەڕاستی ئەو سارنی، یعنی ئەو سێ ڕۆژی جێژنەی یەک گەشتیار نەهاتووە. یعنی ئابووری، بەخۆی ئابووری وڵات ڕاستی، یعنی ئێستا وی دەهاتی لەسەر گەشتیاریە. چەند دەبێ گەشتیاری عەرەب نایە؟ مانگۆکو دە ڕۆژە. ئاماجێکو دە ڕۆژە. باشە، سیری لە بازاری ئێوە کردووە؟ ئەی چۆن؟ چۆن؟ وەڵڵای ئەم لێرانە دوکانمان بۆ ڕۆژە و پێشەش دوکەڵەوەم بە برادرە عەرەبەکان فرۆشتووە. ئێستا نایە؟ ئێستا نایە. ئەگەر نایەنی خۆشمان ئەو پارەی پینی پیرایە گەڵ ئایسی هەزار دینار لێرەکەم کابرا پێی زۆرە. ئەیشا خۆیتی لەبەر ئەوەی ئەشیا گرانتە، مەشای جیفانی خۆی دەکات. یعنی هاتنی گەشتیاری عەرەب قازانجی بۆ تۆ شە بۆ منیشێ، بۆ مەڵعەمیشێ، بۆ کابرای فندقیشێ، بۆ هەمووی ئیستیفادە. لێرە قەڵەباڵق بوو پێشتر زۆر. زۆر قەڵەباڵق بوو. زۆر باشتر بوو. ئێستا چۆل بوو؟ ئێستا کەسی لێ نییە. زۆر زۆر چۆلە. تەنیا ئەو برا عەرەبان دێرمان ئەوانی مالیان لێ دێر. زۆر بەکەمی. دوکانی ئێوە ناو جەرگە شارە، وانە؟ ئەتیمات چەند لەسەر گەشتیاری عەرەب دەکات؟ سەدا نۆهەت. سەدا نۆهەت؟ یعنی زۆربەی مشتری ئێوە گەشتیارەکان؟ زۆربەی. باشە، ئێستا مانگەکو دە ڕۆژە قەدەغە بوو؟ تاثیری زۆرە بوو لە بازار. بازارتان کام عامیش نەکەریم؟ عام ئەی خۆمانە نایە؟ بەخوا خۆمانە کمە؟ بۆچی ئەو گەشتیارانە نیە؟ یعنی زیاتر گەشتیاری عەرەبە. گەشتیاری عەرەبە بەرێ. ئەی کرێ و مرێ تاثیر دەکاوە لە بۆ هەمووی کە ئیشەکەت نەبوو کرێکەش دەفتە بارگدانی. باشە، بەس عەرەبەکان پارەیان پێیە؟ هەدیکو ئەوان کە هاتنی لۆ سیاحەی ئەوان ئەوروپیانی دەژن، عەرەب ئەوروپی دەژن. ملیۆنە چێ بیش ناکات تا ملیۆنەی نەخوا. ئێمە لە گەراج بەغدادین، پێی دەگوتێت گەراجی باشوور. هەر خەڵکێک بێوێ سەفەر بکات بۆ بەغدا، لە بەغداوە بێتە هەولێر یان لە کەرکووکەوە بێتە هەولێر، لەم گەراجەدا هاتو چۆ دەکەن. بێجگە لەوەی کە بە فڕۆکە دێو دەڕوە. ئەمانە کۆمەڵی کاسبکارن ببینن هەر هەموویان شۆفێری تەکسین. ئەمڕۆ لە دوای جەژن پاشەوەی بڕیارەکە دەرچوو قەدەغەی هاتو چۆ لە نێوان هەولێر و پارێزگاکان، ئەمڕۆ یەکەم جارە ئەوان بێن دەست بەکار ببنەوە. من حەز دەکەم ڕای ئەوانە وەربگرم، سەبارەت بە بڕیارەکەی ژووری ئۆپراسیۆن لە هەرێمی کوردستان کە سەبارەت بە قەدەغەکردنی هاتنی گەشتیارانی عەرەب. کاکە، ئێوە خوێندنەوەتان چییە لەسەر ئەم بڕیارە؟
قازانجی چی بوا ضرری چی بوا من بخیراتین کانالی که 24 دکم بخیر بین سر چاو من بلندری گرازم امسال با 800 میلیون پارم گودتوه با مده ساله و تا 12 مانگ دکا ام قدغاتو تاک پارزی خوی بخوی ام پارزم با بطاره دید آسایی با بساره جمسی بی آسایی نیا با رسیتره نالن نفر با جمسی بید یعنی اصلا بطاره آسایی بطاره نفری با 130 دولاره 130 دولاره آسایی چه بخوی دل بغداد بطاره تو این بیت نو خولیر بس با بحانه رسیتره نالن بید باشه چر روشا بکاره؟ مانگونی که زیادره مانگونی که سیتره یک مانگونی قدقه یک مانگونی اما ایسا یک مانگ حالیا سفره چی نکردوه؟ بو بغا یک مانگونی و سفره کما نکردیا سفره کما کردیا سفره نش کردیا همون لیر کوانه لیر ده چه بغدا علاوه ده و که که عرب لگره بره اقامه پینیا لو اولا اقامه ساری مانده و اقامه ساری نیا یعنی تقریب توبی مانده و نیا یعنی اقامه مانجی ناکره بختود زوی عراقی دی نفری با 130 دولاری لبغدا سواری تا لیر ده تقوان لما تاری اقامه لو دکره هیز مشکلی نیا چن کسی وکو ایو شوفیرن چن لو گرازه دا کامران اما لیر نزیکی خطی بغداد زمسیکان 480 سایخی نناو گرازی خلچی هولیرو اما لبا بینی المهم زمسیکان 480 سایخی باشا الیرا چشکه بانا کو دو هوا لبغدایا ک لبو سلیمانی رگا کرایتو هیچ چش چی نیاو ک چش عالم او شوس او سار 36000 گشتیا داخلی وندریبو فندقو تاکسیو مطعمو شوینه گشتیاری کان هموی بوجایتو اما هر ترومبی لگلس او ترومبی لانه سار عائله لسدجی خرکه یک مانگا سفری نکردیا او حق یک مانگا کاک چون دجی مردنی جیانی او جیانی امتی داینا استاکاش خرکه الی رسایق کریتیا سایق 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 لبروی بخوی بشچنی هیچی پینیا وسیری تندرستی دلی کاکی برا او خلکی اما راسته اما ضرر لگیرفانی انده دین بیکار ده بین ما و یک بس کاکا دوخه کوای دلی لهم دنیا قدغی هاتو چویا وزیری تندرستی مادم وزیری تندرستی مادم وزیری تندرستی ده مثلا او خلکی من اکا با دمام چی بستی خلق لزنی فعزدانه لسیتره بوی اوی کرونه بی نیت تجوره اوی کرونه نیا بی تجوره ویانا قامی ساری هی کرونه نیا اولو سیاحی دی او کرونه هی یعنی استاد کوای کوای بریاره که خود نوی باشی بو نکرا بو نکرا برا ساری ور داخل لکه لگه خومان بازی ما جی لوی ناکات سیاحه لوی ناکات تشکه هی لوی لباس گکا استا که امن لیر له لیر که اگب می خلک چی داخل بکم کس چی نیا سر بناسم هفتا کرونه شی بلو سیتر لباس گکا داخلی دکن خرچی شی ببلگا بلگه بلگه لکنه ما بلگه او تاخر که ناوی دیته ولی وندریک ادیو کس هات یو ناوی بس دیته نه خرچی هولی ریکیا نه اقامه ساری مانجی لی وندریک ناو کی هات بی تو داخل دبی واسطه کا کامرانی داخل دبو لا نیو هەرێمی کوردستان کۆمەڵێک پرۆژەی گەشتیاری هەن وەکو ئەوەی دەبینن ئەمە خلیسکانی سەر بەفرە یەکەم جار لە عێراق و لە هەرێمی کوردستان ئەم پرۆژەیە دروست بووە وەکو خاوەنەکەی باسی لەوە کرد تەلەفۆنی بۆ کردم گوتی کاکە مانگێک و نیوە من بێکارم ڕۆژانە مەسروفی یعنی هەرچەندە دەرگاکەی داخراوە مەسروفی ڕۆژانەی ئەم شوێنە 600 دۆلاری ئەمریکیە کرێکار 28 کرێکاری هەبوو هەمووی ناردۆتە مارەوە لەگەڵ ئەوەشدا 600 دۆلاری دەڕوە یعنی هەر ڕۆژێک تۆ حیسابی بکە خاوەن پرۆژە زەرەریەتی گوتت تۆ خاوەنی ئەم پرۆژە زەرەرت کردووە تا ئێستا بەڵێ زۆرمان زەرەر کردیە خاستن ئێستا ئەو مانگونیوە کە پێشتری زۆرمان زەرەر کرد بەستا قسە لەسەر ئەو مانگونیەوەی دەکەین ڕۆژانە زیاتر لە 600-700 دۆلارمان زەرەرە 28 کرێکارمان ناریتەوە مارێ بەڕاستی چووینە لای محافظ زۆر تەقدیری گرتینە بە زەرەر لە سەڵاتی مندانیە دیارە لە دەسەڵاتی وەزیری تەندروستیدا قەرارەکە ئەوان دەیدەن جەژنی 2019 بەڕقەم پێتان دەرێم ئەو قسانە بۆ سەرۆکی حکومەتە بۆ محافظە بۆ وەزیری سیاحەتە زیاتر لە 100 ملیۆن دۆلار واریدات لە ئەو شاری هەولێر ئەو پارێزگای هەولێر بووە زەربەی 100 ملیۆن دۆلار بەس ئەو جێژنەی لێیان داوە زیاتر لە 450 شوێنی گەشتی گوزاری سەیرانگا هەیە تەنیا لە جەژن 100 ملیۆن دۆلار دەهاتە تەنیا لە جەژن زیاتر لە 250 هەزار کەس دەهات هەر شەخسێک ئەگەر اگر 25 دلار مصرف بکا خوشخ هم کس هست جشنی رابردو ایر کرابو بره کراب نه او جشنی رابردو نه 2020 کرونا بو بره بره کرابو نه 19 کرابو ل 2019 کرابو با ایج رانه دگیشتین بس یا حد رانه دگیشتین کس مان غرفه نه ما بلو هولی ری چولبی
يعني زررت بركوتوا زور زرر ما بركوتوا مشروع تشي وام 2 مليون دولار من صرف كدو استاك اگر بي فروشم ربع قيمه ناكاتوا باش اگر طاقتي زرر ما نما تخميني بكين مانجو نيويك درگاکای داخرا او پروژه چند زرر بر زیات ل 3000 دلار زرر بر 3000 بر 3000 دلار هنده کس دله کاکا او کسب کارانه چه مشکل یعنی او گشتیار عربه دی زور زور صرف بکا صرف نکا سپاره کی کما شته که بو شوینه گورې ان کردو وزیر تنوستی دله کاکا خلق توشی کورونا به باشتره یان او ماوی گوانا لینو کاکا بران که گشتیار دی خو نه چته نو بالا نه چته لای خلق چیت بو شونه گشتیار کان ای حالاتی خوش مهر چته شونه گشتیار کان برای اما زور دو ضرری چی گوری داو لگشکیاری به تایبتی لحولی رو دوهم باشه تو چی ته هوتل ته؟ بله هوتل میام من کریم دفترونیه که 15000 دلار روزی کریم 500 دلار یعنی من همو خواهن هوتل کم بزوری کریچین که کریچین بیتا چشه بو خواهن ملک بو خواهن ملک بیتا چشه بین منو اول اول کریم دریم دریم نیه اول ریگا داخل خواهن ملک کان هاو کارتان نبیل نه خیر هیچ هاو کار بار هر خاری خواهن دیر هر ملک نه حکمت باشه ایستا اعتماد تان نسرت شی ایوا اعتماد من نسبت لکان هم مداخراون اوتیل موتیل لکان هم مداخراون اگر گشتیار نی اخو هر ار ایما او ضرر من نکردو اسا بازار است شللی کردو بازار مولکان بازار مثلا پارک کان هم تاکسی همو شو نکان اسا شلل بو او ده هیچ ده هات جنایه که ده هات جنایات حکومت هریم انجا داوی پاری کاروام لري کړه داوی پاری اوم لري کړه انجا داوی پاری ضریبم لري کړه اسا او مانګي نه ځم چون پاری مثلا پاری کاروای بدین هیڅ هوټل او هیڅ موټل نه اگر 20 مليون 30 مليون اگر پاری کاروا اگر قرضار نه بیت او پاری چون بدین کشه زور کشه من دې کس دلې یعنی دلن کاک خاون هوټل کان کرتی گشتیاری به ان پابندی خو پاری زینه بن او اندلن کاک بخوا ما خودشی ملتی خو معقوله اما زره لخلش خو مانده باشه کامرام خو پاریزی کو هر کمامه یا معنی زیاتر نیه هیچ چاره سره چی دی نیه لحمه ولاتان او نخوشی هر هیا هر دبی لگر چی بجی باشه چاره سر چون نبینن ایوا یعنی بدیتنی ایوا چی بکره باشه والله باز رکام کنوا آبوری شارکه بو بجن نوا لبراوی براستی اصا افلیز بوا او قرارانه که دادن حموی هلایا تو شد هتل تا؟ ما من سه هتل مکری روزانه 500 دلار امن کریم سه هتل بله حکم نه تعویز می دکات کری کارت تا امن 22 کری کار ما بو چی تو مالو حموی ل مالو هر سه هتل مالو 22 کری کار سن کری کاری تو ل مالو امن 15 کری کار مثل ل مالو ل مالو سن کری کاری تو ل مالو سیان تا سر دو باو اوکی نه تو مالو یتوش بستو هاش کری کار ایمن بستو پینس کری خار استافی خو مو کورکان مو شریکه کان اشتم زیاتر دق تقریبا سلو پینس کاسینه و هو بی ایشو بی کار را واستانی مشروع اچ اوه کی کم مشروع بول عراق اما کدمان ول المانیا هینا کومەڵی میوانخانه و چێشخانەکانی هەرێمی کوردستان سەبارەت بە بڕیاری قەدەغەی هاتنی گەشتیارانی عەرەب بۆ نێو هەرێمی کوردستان بازدەوە دەکات لە جەژنی رابردوودا زیاتر لە 250,000 گەشتیار ڕوویان لە هەرێمی کوردستان کردووە تەنیا هەولێر وەکو پایتەخت ئەوان لە بەیاننامەکەیاندا بازدەوە دەکەن زیاتر لە 75 ملیۆن دۆلاری ئەمریکی داهات بوو یعنی بەلای کەمیەوە دەڵێن لە هەولێر کە پایتەختە 23,000 کرێکاری گەشتیاری هەیە کار دەکەن 23,000 خێزان هەیە بەڵام ژووری ئۆپراسیۆن کە بڕیارەکەی داوە بە قەدەغەکردنی هاتنی گەشتیارانی عەرەب وای کردووە 23,000 خێزان لە ماوەی جەژندا بێکار بن ئەوان گلەییان لە وەزارەت تەندروستییە دەڵێن خوێندنەوەیەکی باشیان بۆ دۆخەکە نەکردووە بابزان گلەی گازاندەکەیان چییە و سەرنجیان سەبارەت بە دۆخی ئابووری و کاری خۆیان بە چ شێوەیەکە بە جێبیستی قسەکانیان کاک شکر ئێوە وەکو کۆمەڵی میوانخانە و چێشخانەکانی هەولێر بەیاننامەتان دەرکردووە دەڵێن کاکە ئەم بڕیارەی ژووری ئۆپراسیۆن بە قەدەغەکردنی هاتنی گەشتیارانی عەرەب زیانی بەر ئێمە کەوتووە یعنی زۆر زیانی بە ئێمە گەیاندووە بەڵام کاکە وەزارەت تەندروستی ژووری ئۆپراسیۆن دەڵێ دەچی هەر چێشتخانەیەک دەچی هەر شوێنێکی گەشتیاری ئۆتێلەکان
پابندی کەمە. ئەگەر ئەمە ئەو کارەمان نەکردووە کارە ساد ڕووی دەدا نەخۆشخانەکان زینە دەبووە پری نەخۆشی کۆرۆنا دەبوو. ڕاستەکە ئێمە بەڕاستی وە کۆمەڵی میوانخانە شوستخانە بەیاننامەیەکمان دەرکردیە داوای ڕوونکردنەوەیەکمان کردی لە جەنابی وەزیری تەندروستی. شار هەیە سەدان هەزار کەس چوویتی ئاماری ڕۆژی سێمی جەژن کە لە وەزارەتی تەندروستی دەرچووە چاردە توش بووی هەیە. هەولێر یەک گەشتیار نهاتیە چل و چوار توش بووی لێک ڕۆژدا لە ڕۆژی سێم ڕۆژی جەژن کەواتە هەبوونی کۆرۆنا پەیوەست نیە بە گەشتیارەکە. نەهاتنی گەشتیاریش زەرەرێکی زۆر گەورەیە لە کەتی گەشتیاری بە تایبەتی لە شاری هەولێر. ئەمە لە ساڵانی پێشوو بە سەدان هەزار کەس دەهات و بازارش بووژابەوە و هۆتێل و موتێل و ڕێستۆرانەکان زۆر باشش ئامادەباشیان کردیە چ لە ڕسێپشنەکان چ لە ژوورەکان بە تاقیم و بە مەواد و بە دانانی کەمامک و کەفە لە هەموو شوێنەکان هەیە. کەواتە ئەو بڕیارانی کە لە ژووری ئۆپەراسیۆن دەردەچی ئەتیمار لەسەر بڕیارەکانی لەسەر ڕێنماییەکانی تەندروستی دەکرێت کە هەولێر پابندە. زیانەکانتان چ؟ ئێوە زیانەکان زۆر گەورە نیشان دەدەن بە جددی بەم شێوەیە؟ بەێ ئێمە لە ساڵی 2019 لەگە دەستەی گشتی لژنەیەکمان پێکینە لە سێ ڕۆژی جەژن لەو هەفتەیە دوو ڕۆژ پاجزن دوو ڕۆژ پێشی جەژن 26 هزار گەشتیار ڕووی لە هەرێمی کوردستان کرد 120 هزاری لە شاری هەولێر بوو. خەرزیەکەی کە خەملێنران نزیکەی 80 ملیۆن دۆلار گەشتیار هینابیان لەو 4-5 ڕۆژی جەژنە لە هەرێمی کوردستان سەرفیان کرد. لە سێ ڕۆژە 80 ملیۆن دۆلار پارەیە، یعنی خاستن لە کەرتی تایبەت لە گەشت و گوزار. هوتێلەکانیشمان دەناڵن بە دەست گرانی زەریبە، زەمان، کارەبا، ئاو، ڕسوماتی ئیجازای، ڕسوماتی بەلەدێ، ڕسوماتی قەتعی، یعنی لە شێ پەیداکات کار نەکەی و داوای پارەشم لێ بکەی. باشە، بۆ ئێوە داوای ڕوونکردنەوە لە وەزیری تەندروستی دەکەن. خۆ ژووری ئۆپراسیۆن بەس وەزیری تەندروستی نییە. ژووری ئۆپراسیۆن لەسەر ڕێنماییەکانی تەندروستی ئەو بڕیارانە دەردەکات بۆ خۆپارێزیە. ئەمە لەگەریان دەستیان خۆش بووی، بەڵام دەکرێ حیسابی بژێوی خەڵکیش بکرێتن. ئەمە لە کەرتی گەشت و گوزار تەنها لە شاری هەولێر نزیکەی 23 هزار کارمەندم کار دەکاتن. سەتا دووی لە کارە. 23 هزار عائلە بێکار بووە. شتێکی زۆرەوە. خاستن لە ئوتێل و ئوتێلەکان لەو ڕۆژانی جەژن سەفەر و سەتانەوەهەتی ئوتێلەکانمان کاریان نەکرد. بە وەزیری تەندروستی دکتۆر سامان کرد قسەمان بۆ بکە، بەڵام دیارە و ئیلتیزاماتی هەبوو. دکتۆر بژار وەکو وتەبێژی تەندروستی هەولێر مخەوەلی کرد لە جیاتی ئەو قسە بکە. دکتۆر بژار سڵاوت دەبێ. ئێوە لە 8 چارەوە وەکو وەزارەتی تەندروستی پێشنیاستان داوەتەوە ژووری ئۆپراسیۆنەکان، گەشتیاری عەرەبنێ باستان لەوە کردووە دۆخەکە ئاڵۆزە بە قەدەغەکردنی هاتنی گەشتیاری عەرەب دۆخەکە کۆنترۆل دەکرێت. بەڵام ئامارەکان پێچەوانەیە تەنیا لە هەولێر لە دهۆک گەشتیار نایە، بەڵام لە سلێمانی وەکو دەبیندرێدێ و ڕێژەکەش توش بوو وەکو یەکیش نیە. بەڵێ، سوپاس سڵاوتان لێبێت. زۆر سوپاس بۆم دەرفەتە و سەبارەت بە ڕێکارەکانی خۆپارێزی لە پەتای کۆرۆنا. ئێمە وەکو بەڕێبراری گشت تەندروستی هەولێری و تەندروستی بە پاڵبەش پشت بە بەم ڕێنماییانەی کە لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانی و هەروە ئەو ناوەندە جیهانیانەی کە سوودیان لێوەردەگرین توێژینەوەکانی ئەنجام داوە، ئێمە بڕیارەکانمان لەسەر ئەساسی زانستی بووە. و ئێمە ئەگەر بگەڕێینەوە ئەو بەروارێک کە جەنابت باس کرد، 8 چوار بینیمان لە خواروی عراق لە ناوەڕاستی عراق پەتای کۆرۆنا بە شێوەیەکی یەکجار زۆر و خێرا بڵاو دەبەوە لەناو خەڵکی و ڕێژەی توشبوون یەکجار بەرز بوو. ئێمە لەسەر ئەم ئەساسە و لەسەر بنەمای لێکدانەوەی شیکاری زانستی بڕیارماندا کە واتە جۆڵی گەشتیاری سنووردار بکرێت و تەنها و حاڵەتانی کە پێویستیان بەداخلکردن هەیە بۆ ناو هەرێمی کوردستان سەردام بکەن و ڕێوشوێنی خۆپارێزی تا بژاروەکو دەبینین ئامارەکان ئێمە لە پارێزگاکان جیاوازە ئەو پارێزگایی کە گەشتیار دەچێتە ناوی
هشتا ڕێژەکەی کەمترە لەوەی کە گەشتیار ڕێگەی لێجی بڵێ بۆی تەواوی بکەم لە بینیمان لە پارێزگاکانی عراق قەدەغی هاتووی تەواوەتی هەبوو دیار بوو کە مەترسیە چێکجا زۆر هەبوو لە پارێزگاکانی عراق بۆیە ئێمە ترسمان هەبوو لەوەی کە بەلێشا و سەردانی هەرێمی کوردستان بکەن و بڵاوبوونەوەی خێرا ڕووبدات و سەبارەت بەوەی کە ئامارەکان ئێمە سەبارەت بە جێبەجێکردنی ئامار ڕێکارە خۆپارێزیەکان ئێمە بەپاڵ پشت بە لێژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا و هەروەها لێژنەی ژووری ئۆپەراسیۆنی پارێزگای هەولێر ڕێنماییەکان جێبەجێ دەکەین و هەموو هەوڵێکمان بۆ سەلامەتی و پاراستنی هاوڵاتیانە باشە دکتۆر بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە دەزانین دڵنیانە زۆربەی وڵاتانیش کەرەنتین هەیە قەدەغەی هاتووچۆ هەیە تەنانەت قەدەغەی هاتووچۆی هاوڵاتیانیش هەیە نەوە گەشتیاران بەڵام لەگەڵ ئەوەشدا هاوڵاتیان گلەیی دەکەن دەڵێن کاکە وەزارەت تەندروستی بە باشی دۆخەکەی دیراسە نەکردووە زیاتر لە 80 ملیۆن دۆلار زیانی بە کاسبکاران گەیاندووە بە کەرتی گەشت و گوزار گەیاندووە دەڵێن بۆچی ئاساییە بە فڕۆکە گەشتیار بێ بۆچی لە خاڵەکانی سنووری لە بازگەکان تیمی پزیشکی دادانەرێ پشتگیریین بۆ کۆرۆنا بۆ بڕیار لەسەر شەلەلکردنی ئابووری دەدات ئێمە پێچاوانەوە بە هەرگیز لەگەڵ شەلەلکردن یاخود سەختکردنی دۆخی دارایی هیچ کاسبکارێک و پیشەوەرێک نین بەڵام ئێمە ئەو بڕیانە دەیدەین بە پاڵپشت بە ڕێکخراوی تەندروستی جیهانی لەسەر بنەمای داتا لەسەر ئەساسی پاراستنی تاکەکانی هەرێمی کوردستان ئەم بڕیارانە پێشنیار کراون و لەلایەن لێژنەی باڵاوە بۆتە بڕیار و جێبەجێکراوە زەرەر و زیانەکانی کاسبکاران بە تایبەت لە کەرتی گەشتیارانمان گەیاند بە وەزارەتی تەندروستی و ڕای گشتی و حکوومەتمان لێ ئاگادار کردەوە کە وەکو کاسبکاران باسیان لێوە کرد لە ماوەی 40 ڕۆژی ڕابردوودا زیاتر لە 10 ملیۆن دۆلاری ئەمریکی زیان بە ئابووری کوردستان و بە کاسبکارانی کوردستان گەیشتووە وەزارەتی تەندروستی قسەی خۆی هەبوو گوتی کاکە ئێمە ڤایرۆسی کۆرۆنا هیندیەکان مەترسیدار بوو ناچار بووین ئەو بڕیارە دەربکەین ڕاستە زیانێکی زۆر بە کاسبکاران گەیشتووە بەڵام ئامانجەکەمان پێکا ڕێژەی توشبوو کەم بوویەوە لژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆناش لە داهاتوو کۆبنەوە دەکات و بە دڵنیاییەوە بەدواداچوون لەسەر ئەم پرسە دەکەن جارێکی دیکە بڕیارێکی تازە دەردەکەن کە وەک خۆیان باسیان لێوە کرد زیان نەبێت بە کەرتی گەشتیاری و گرفانی هاوڵاتیانی هەرێمی کوردستان ئێمەش ئومێد دەکەین لە داهاتوودا وەزارەتی تەندروستی لژنەی باڵای ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا هەر بڕیارێک دەربکات ئاگاداری گرفانی هاوڵاتیان بێت زیانیان بەرنەکەوێت تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بەخواتان دەست پێ بێت